جا زانایان ئەڵێن 10 مخەتەت هەنە، 10 پلان و پلانگێڕی هەنە، 10 مەرکەزی حەساسن، 10 مەجال و مەیدان هەن کە ئەوانە ئیشی لەسەرەکەن. ئەمن تەنها تەرکیز دەکەمە سەر یەکەکی لەو 10 مەیدانانە. یەکەمینیان کە دەستیان پێکرد بە کۆتایی هێنانی حوکمی موسڵمانان بوو کە نزیکەی 500 ساڵ دەولەی عوسمانی قیادەی نیوەی دنیایە کرد، بەشی زۆری دنیایە، لە حەضارەتا، لە سەقافەتا، لە کلتورا، لە زمانا. بڕۆ وەک مام هەژاری موکریانی ئەڵێ هەتا موسڵمان دەوریان بوو کە باویان بوو، جا ئەچێتە دوێ دەڵێ لەوێتە بینی کابرای نەمساوی فەیسی سۆری لەسەرە نا جوبە و مەندیلی لەبەرە کرد. بەڵام کاتێک کە موسڵمانان ژێر کەوتن، گەنجەکانمان خەریکی لەبەرکردنی پانتۆڵی جینز و هەروەها بەستنی شەپقەی ئەجنەبی و کابۆیی و ئەو بابەتانە بوون، چونکە وەک ئیبن خەلدون ئەڵێ لە هەموو سەرد و سەردەم و عەسر و زەمانێک ئەوانەی کە دەسەڵاتدارن زەعیفەکان بە سەقافەتی دەسەڵاتدارەکان و بەهێزەکان موتەئەسیرن. ئەمە لە ڕوخانی لە ساڵی 1909 کۆتاییان هێنا بە دەسەڵاتی خیلافەی ئیسلامی. لە ساڵی 1924 ئیعلانیان کرد بەوەی کەوا کۆتایی هاتووە، لە نۆی تقریبا بەسەریدا زاڵ بوون. دواتر مخەتەتی دووەم ئەڵێ القضاء علی القرآن والسنە، ئیشەکەن لەسەر کۆتایی هێنان بە بەوەی کە قورئان نەبێتە ئارامی دڵان، نەبێتە مای فێرگەی ڕوح، نەبێتە دەستوری ژیان، و هەروەها لێدان لە حەدیسی پێغەمبەری صلی اللە تعالی علیه وسلم. یەعنی لەسەر ئەم قسەی بەڕێزان تەسەوڕەکەن مخەتەتێک هەیە بە ناوی کتێبێک هەیە بە ناوی الاسلام المدنی الدیموقراطی، خێزانی زالمای خەلیلزادی ئەو کتابەی نووسیە، لە بۆ مەرکەزێکی قەراری زۆر گرنگی دنیایە، تەبعەن ئێستا تەتبیق ئەکرێ. ئەزانن بەشێکی زۆری ئەو کتابەی تەرخان کردیە لۆ لێدان لە حەدیسی پێغەمبەری صلی اللە علیه وسلم. کابرا دێ دەرێ باشە کاکە ئیمامی بوخاری لە دووسەتەکان لە قەڕنی سێیەم هاتیە، خێرە ئەو هەموو سەردەم و زەمانەی حەدیس لە چێن دەرێ بووە؟ وەک ئەوەی کە وەبزانی موسڵمانە بێ ئاگانە یە نزانێ ئیمامی بوخاری نەهاتی حەدیسی نووسیبن. ئیمامی بوخاری تەنها و تەنها ئیش و کاری ئەوە بووە ئەو حەدیسانەی کە لە پێشتر هەبووینە، مەسەلەن موسنەدی ئیمامی ئەحمەد بووە، موسنەد حەدیسەکانی دارەقوتنی بووینە، موەتەئاتەکان بووینە بما فیه موەتەی ئیمامی مالیک، هەر ئستایە فلتەرێکی دانایە بەس تەنها حەدیسی پێغەمبەری جودا کردینەوە صلی اللە علیە وسلم لە قسەی صەحابە و حەدیسی ضعیف و صحیحی لێک دیکە جودا کردن. جا سەیر و سەمەرە لێرە ئەوەیە کابرایەک هەیە بە ناوی مستەفا ڕاشد، کابرایەکی مصریە، طبعا ئینسانێکی زۆر بێ ئەدەبە بەرامبەر بە پێغەمبەری صلی اللە علیە وسلم، ناویشی لە خۆ ناوی موفتی ئوسترالیای، و یە مەلایەکی دیکەشان هەیە پێی گۆترێ مصری پێی ئەڵێن مەلا میزۆ. ئەو کابرا طبعا لەگەڵ لە فرەنسای دانیشتینە مێوانن، ڤیدیۆیەکە تازە لەو ئاخیرانە بڵاو بوویتەوە، پێیان ئەڵێن کو محاولە بکەن خەڵکی لە حەدیثی پێغەمبەری دوور بکەن صلی اللە علیە وسلم. ئەو کابرایە یەعنی بێ ئاگاییان بە دەرەجەیەکی دەیگۆ کاکە خۆ ئیمامی بوخاری ئەو کتابەی دانەنایە، فەقیرەی نووسرایە بە خۆی نووسرایە جەمعه، کتابەکە نووسرایە جەمعه الامام ابو عبد الله مثلا ابو عبد الله محمد بن اسماعیل البخاری. ئەو دەیگۆ کاکە ئەو کابرا ناوی جومعەیە، جومعە ئەوانە ناویان لێ نایە بوخاری، فەرقی لە مابەینی جەماعە و جومعەی ناکرد، لۆیە بێ ئاگان. بەڵام کاتێک کە ئینسانی موسڵمانیشی بێ ئاگا ئەبی ئەتو دایم سحات شک لە دڵی ئینسانی جێ بیتۆ. تەماشاکەی کابرا مەلایە جوبۆ مەندیلی بەدانە دێتە سەر تەلەفزیۆنێ ئەرێ کاکە وەڵا ڕۆژی واجب نییە. یعنی لەو ڕۆژانە لە مەلا عومەری کابرا تەلەفۆنی لۆم نەکرد، ئەی گۆ مامۆستا وەڵا جەماعەتەک لێرە نەدەرێن وەڵا بە ڕۆژی نابین مادام ڕۆژی واجبن. ئێمە وتم وەڵی مادام کابرا ئیمانی بەقەدەر ئەوەی بی کە کابرایەکی ئەفەندی پێی بڵێ ڕۆژی واجب نییە، هەندە سار و زەمانەیە خوای پەروەردگار لە قورئانێ باس بکا پێغەمبەر باس بکا ئیمانی هەر هەندە بی کاکە وەڵی با بە ڕۆژی نەبی. ما ئەو ئیمانی لۆ چیە کە مادام ئیمانەکە ئیمانێکی ئاوا لەرزۆک بی؟ یانی تەسەوڕەکەن ئێستا تەماشەی بکە لە چ بابەتی حەساسە دەن، لە خێزانە دەن، لە بابەتەکانە دەن. جا مخەتەتی سێیەمینیان تدمیر اخلاق المسلمین و عقولهم، لێدان لە ئەخلاقی موسڵمانە. 11 مانگ خەریکی شەهەواتن، مانگی ڕەمەزانیش خەریکی دروستکردنی شوبوهاتن. ئەمە پلانیتیان. مخەتەتی چارەمینیشان القضاء علی وحدة المسلمین، محاوەلە کەن کوردا بکەنە دوژمنێ عەڕەبا، عەڕەبا بکەنە دوژمنێ ئینگلیزا، ئینگلیزا بکەنە دوژمنێ ئوردیا، ئوردیا بکەنە دوژمنێ پشتۆیا، پشتۆیا بکەنە دوژمنێ ئەو قەومیات و ئیتنیاتانەی کە هەنە. بڕۆ تەماشەی بکە لە هەر مەنتقەکی مەنتقەیەکی حەساسیان بەجێهێشتە وەکو بەرمیلی باڕوت، هەر کاتێکێ بیانەوێ قوەتی عوزما لە دژی یەکدیکەی بەکاربینن. و هەروەها ئەو جارێ مخەتەتی سێمینیان پێنجەمینیان تشکیک المسلمین بدینهم، کە دەمەوێ زیاتر تەرکیز بکەمە سەرەوەی شک دروستکردن لە کن گەنجا، گومان دروستکردن لە دڵی ئینسانی موسڵمان و دیندار. کوڕە بابە سوڕەت خوێندنی سوڕەتی بەقەڕە سوڕەتی تەبارەکە حەدیسەکە زەعیفە تو لۆ شەوێ جومعە ئەخوینی. کابرا دێ کوڕە بابە دروست نییە تو پارەی لە باتی سەر فترەی بدەی کاکە دەبی ئیلا بچی کەشکا بدەی، کەشک پێغەمبەر باسی کردیە، دەبی ئیلا بچی مێوژا بدەی پێغەمبەر باسی کردیە صلی اللە علیه وسلم. لەبەرو ئیمامی حەنەفی چ بەڵگەی نینە مشکلەی دروستەکە دەیەوێ ژاوەژاوی دروست بکا. دوایەوە مخەتەتی پێنجەم شەشەمینیان. ابقاء المسلمین ضعیفە، دایم سحات موسڵمان تەبعیەتیان ئەبی، بێ دەسەڵات بن، فەقیر بن، غەریب بن، نەخوێندەوار بن، ئینسانی جاهیل بن. وە هەروەها شەشەمینیان، حەفتەمینیان، انشاء الدکتاتوریات فی العالم الاسلامی، محاولە بکەن ئەو دەسەڵاتانەی کە لە عالەمی ئیسلامی سوڵتەیەکەن، محاولە بکەن ئینسانی وانە بن حەقی عالەمێ بدەن، ئینسانی عادل نەبن، دوور بن لە عەدالەت. وە هەروەها هەشتەمینیشیان، ابعاد المسلمین عن القوة الصناعیە، موسڵمانان دوور بکەن لەوەی کەوا بیر لە زانست و عیلم و مەعریفەت و دروستکردنی ئەوەی پێداویستی ژیانە لە دەستی خۆیان نەبێت تاوەکو بەردەوام لە دەرگای خەڵکی دیکە بکەون تشتیان پێ بفرۆشن. وە هەروەها نۆیەمینیشیان، ابعاد المسلمین عن الحکم، دوورکردنەوەی موسڵمانان لە هەموو شتێک کە پێی بگۆترێ سیاسەت. عەجیبە ئەمە هەموو جارێ ئەچینە گوندا بوینە مەلا ئەیگۆ مامۆستا وەڵا شەرتە چی نیە کاکە شەرتا چوو چیە وەڵا مامۆستا نابی حیزبی بی ئێ باشە کاکە وەڵا وە نابی حیزبی بم دوایە دەی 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 تەنها و تەنها بەبەستی ئەوەیە کە مەلا نابی باسی ئەوەی بکا برێ کاکە چیژات و بە سفوری نابی بستە مەکتەبێ نابی یعنی فەرموو تەماشێکی کابرا دینە سەر تەلەفزیۆنی وەڵا کاکە حیجاب واجب نییە ئەدی کاکە تو قبولەکەی چیژات و حیجاب نەبی نەوەڵا ئەدی قبولەکەی خوشکات و هەو نەبی نەوەڵا ئەدی باشە خێرە لۆ لۆ چیژات و دروست نەبی لۆ لۆ چیژا من دروست بی یان دایم سحەت محاولە ئەکەن ئینسانی موسڵمان و دیندار غەمی دونیای نەبی بەردەوام لە مزگەوتێ بکەی و تەسبیحەکی لە دەستی دابی و جاگە هێوارە شات و نان و نیسکەکە و بخوا فبها ونعمت ئەگەر نا ئەوە هیچ. مخەتەتی کۆتاییش افساد المرأة و اشاعة الانحراف الجنسی ئیش کردن لەسەر تێکدانی ئافرەت ها چەند قسەیەکی جوانە کە بیرمەندان ئەڵێن ئەگەر ویستت کۆمەڵگا تێک بدەی ئیش لەسەر سێ وەتەری حەساس بکە یەکەمین محاولە بکە ژن بەوەی ڕازی نەبی کە دایکا ماڵێ بی. بینێرە دەرێ برێ باشە تو لۆ دانیشتی عەیب نیە پارەی لە مێردێ خۆ وەرەگری برادەرەکیان هینا بۆ سەر تەلەفزیۆنە دەیگۆ وەڵا ژن ئەگە شیوەی لۆ مێردێ خۆ لێ بنێ وە خێرێ بە مێردەکە ئەدی باشە ئەدی کابرا کابرای برادەرەکەم گوێی لەو قسەی بوو باشە گۆتی جەنابی مامۆستا ئەدی مادەم وەبی ئەمرۆ چۆن فلیپینیە چێگرم بە پارە مادەم هەبووە پارەدان چ منەتام لەسەر سەریەکە وچی شیوەی لێ نەنێ وچی جلکانە شوا وچی ئەگەر بێت و هاتیۆ مارێ مارەکە گەرم نەبی مارەکە ڕێک و خاوین نەبی جێشی لێ نەدابی ئەدی باشە پێم نارێ کابرا لۆ ژنێ دینی وەڵا جا ئیدکەش کابرا ئەتوانی دووشەم و پێشەمە بە ڕۆژی بی خوای گەورە ڕەحمی هەر پێکا یعنی لێرە بەس تەنها لێدانە هیچ مەبەستی دیکە نیە لە مەوزوعەکەی بەس تەنها لەوەیە ئافرەتا فێر بکە تەسەوڕەکەن لە مەکتەبا گەڕاینە ڕەقەمیان دایتە منداڵی تەمەن 8 ساڵی و 9 ساڵی و 10 ساڵی و 12 ساڵی ئەگەر لە مارێ داک و بابتان لێیان دان فەرموو ئەو ڕەقەم تەلەفۆنەی پەیوەندی پێوە بکەن. یانی ئەوە ئیشە لەسەر چ کاکە ئێستا بە تایبەتی ئێمە موجتەمەعێکی موسڵمانین ئەمە بە تایبەتی موجتەمەع و گەلی کورد گەلێکی مەزڵومین لە هەموو لایە بڕۆ لە سەردەمی ئیمپراتۆریەتی ساسانی و بیزەنتی و پێشی بێزەنتیاش تەماشای ئیمپراتۆریەتی ڕۆمانی بکە ئەوەی کەوا غەدرمان لێکرابی لەو مەملەکەتەی تەنها باو باپیری ئێمەن باشە گەلێکی مەزڵوم و ستەمدیدە دەی محاولە بکە خۆ دروست بکە نابی گەلێکی مقلید بی نابی گەلێکی چاولێکەر بی هەر شتێک زەرەری هەبی دەبی ئەمن و تو پێشی هەموو عالەمێ محاولە بکەین لە خۆی دوور بکەینەوە.